سربخۆیی گرنگ نییە. هەر هەشت پیتی ناوی وڵات بەعانەیەک. قەڵای هیچی ئەنفالەکان بە مەرحەبای بێگانەیەک. گرنگ نییە. خودا دەیکرد قودس دەبوو بە ئۆرشەلیم. دڵیش دەچوە ناو پەراسووی یەکانەیەک. گرنگ نییە. دەبا بەعسی بووچێنە ناو دەر پێشمان وەکو شارە مۆرانەیەک. بەڵام گرنگ کورسیەکی سارد و سڕی وەک تابوتی بنمردووە. گرنگتریش بەڵام گرنگ کورسیەکی سارد و سڕی وەک تابوتی بنمردووە. گرنگتریش ئەو دۆلارە چاوسەوزانن کە بۆ غوربەت سەری خۆیان هەڵگرتووە.